بینەران و بیستەرانی خۆشەویست لەگەڵ ڕێز و سڵاو پێم خۆش بۆ ئەمڕۆ بابەتێک باس بکەم لەسەر شەڕی چەکداری. ئەم باسە لە ئەم چەند ڕۆژەدا دیسان وروژاوەتەوە بە تایبەت دوای ئەوەی کە پێکاکە لە کۆنگرەی 12 خۆیدا هەڵوەشانەوەی خۆی و هەروەها واسێنان لە شەڕی چەکداری پەسەند کرد. زۆر کەس لەم چەند ڕۆژەدا شتیان باس کردووە لەسەر ئەوەی کە شەڕی چەکداری ئەسەن خراپە، ئەسەن فلانە، فیسارە، زەرەرە. من پێم وایە وەختایە کە ئێمە باسی شەڕی چەکداری دەکەین یا شەڕی پێشمەرگایەتی دەبێ ئەو هەلوو مەرجەی کە ئەو شەڕی چەکداری تێدا هاتوتە پێشەیە خۆڵقاوە ئێمە لە بەرچاو بگرین. وەختایەک کە دوای ڕاپەڕینی ساڵی 1357 کە کەشوهاوایەکی کاتی و تا ڕادەیەک دموکراتی بەستەر ئێراندا زاڵ بوو، لە شارەکانی کوردستان خەڵکی هەروە چەکدارمانەوە و شارەکان لە ڕێگای شوڕای شارەکان کە هەڵبژێردراوی خەڵکی شاری بوون بەڕێوە چوو و ئەو کاتە دەتوانم بڵێم یەکێک لە خۆشترین دەورانی ژیانی کورد بووە، بێ هەر چەشنە ستەمێکی نەتەوایەتی، بێ هەر چەشنە زوڵم و زۆرێکی حکوومەتی و خەڵکی دەتوانم بڵێم تەواو ژیانێکی هێمنانە و پڕ لە ئەمنیەتیان هەبوو. ئازادی دەربڕین و بیرۆڕا لە هیچ کۆ بەرتەسک نەدەکراوە. ئەگەر خومینی پاش ماوەیەک دوای ڕاپەڕینی ساڵی 57 داوای لە خەڵکی کرد کە کوتی ئەو چەک و چۆڵانی کە بەدەست خەڵکی ون ماڵی بەیتڵماڵن، خەڵکی ڕیزیان دەبەست و چەک و چۆڵان لە مزگەوتەکان تەحویلی حکوومەتی جمهوری ئیسلامیە داوە. بەڵام لە کوردستان کە هیچ بیرۆبڕوایەک بە حکوومەتی جمهوری ئیسلامی نەبوو، ئەم چەکانە هەر بەدەست خەڵکی ماوە و خەڵکی چەکدار بوو. و یەکێشی ئەوە بوو کە هیچ بڕوایەکان بە حکوومەتی جمهوری ئیسلامی نەبوو و هەر لە یەکەمین ڕاپرسیدا یا ڕەفەرەندومێک کە کرا خەڵکی کورد جوابی نەیانداوە جمهوری ئیسلامی. هەرەوە بوو کە پاش ماوەیەکی کورت کە شەڕی خوێناوی سنە ساز کرا و دوای لە 28 گەلاوێژی ساڵی 1358 کە تازە چەند مانگ بۆ حکوومەتی جمهوری ئیسلامی هاتووە سەرکار، خومینی پەیامی جیهادی دژی خەڵکی کورد ڕاگەیاند و هەردووە بدوای ئەو پەیامی جیهادا هێرشی بەربڵاوی پاسدار و بەسیج لەسەر تاسەر ئێرانەوە دەستی پێکرد، هێرشی بەربڵاو بۆ سەر کوردستان و ئەوەی توانیان لە دەستیان هات کردیان. جەلادی ناودار خەڵخاڵیان نارد شار بە شار و لە ماوەیەکی چەند دەقەیەدا دەیان کەسی ئیعدام کرد. بەڵام خەڵکی کورد ئەو کاتێک کە خومینی ئەو پەیامی جیهادیدا لە کوردستانی ڕۆژهەڵات دوو حیزبی سەرەکی کە کۆمەڵ و حیزبی دیموکرات بوون، ئەوانە داوایان لە خۆڕاگری و مەقاومەت لە بەرابەر هێرشی جمهوری ئیسلامیدا کرد و خەڵکیش بە ئەو بانگەوازەی حیزبەکانی کوردستان وەڵامیاندا و لە هەموو شار و دەی کوردستان دەستیان کرد بە خۆڕاگری لە بەرابەر جمهوری ئیسلامیدا، لە بەرابەر هێرشی دەڕەندانەی پاسدار و بەسیجدا. ئێمە ئەگەر ئەوەمان نەکردایە تەجروبەی کەمان هەیە. من مەبەستم هەڵسەنگاندنی ئەم وڵات لەگەڵ ئەم وڵات نییە، یا فەرەنگ و کولتور و وەزعی سیاسی ئەم وڵات لەگەڵ ئەم وڵاتە نییە. بەڵام دەزانین لە ئەفغانستان پاش ئەوەی دەیان ساڵ کە حکوومەتی تاڵەبان ڕووخا و خەڵکی تا ڕادەیەک
لە نیمچە دموکراسیەکدا دەژیان، بەڵام پاش چەند ساڵ بە دوای تەوافقی یا پێکاتنی ئەمریکا و تاالبان دیسان گەڕاوە بۆ سەر ئەفغانستان، بەڵام لە هیچ کۆتەقەیە لە تفەنگێکەوە نەهات. هیچ کەسێک ئامادە نەبوو بەرامبەر بە هێرشی دڕندانی تاالبان بۆ سەر ئەفغانستان خۆراگری بکات. لەوێ ئەوەی کە دەرس بوو ئەوەیە کە مەقاومەت نەبێت، خۆراگری نەبێت. بەڵام بە بڕوای من ئەو بڕیارەی کە حیزبەکانی کوردستان، کۆمەڵە و دموکرات و خەڵکی کورد لە 28 گەلاوێژ بەدوای فەرمانی خومینیدان و خۆراگریان کرد، ئەوە خاڵێکی زیێڕینە لە مێژووی خەباتی کورد لە کوردستانی ڕۆژهەڵاتدا. ئەو کات ئەگەر جوڵانەوەی مەدەنی هەبایەت، ئەو وەختە گەڕێخراوە مەدەنیەکان هەبایەت، ئەو وەختە کە جوڵانەوەی نێو مەدەنی نێو شارەکان هەبایەت، ڕەنگە پێویستی نەکردایە بە شەڕی چەکداری یا شەڕی پێشمەرگایەتی. بەڵام ئێمە لە دەورەی دیکتاتۆری شادا بووین کە تەنانەت شعرێکی کوردی کاکسوار لە کوردستاندا قەدەغە بوو. هیچ چەشنە دیموکراسیەک نەبوو بۆ ئەوەی کە خەڵکی بتوانن خوان ڕێبخەن و خوان سازمان بدەن. و هەر بۆیەش بەهۆی نەبوونی ئەو جوڵانەوە مەدەنیانە، بەهۆی نەبوونی ڕێکخراوە مەدەنیەکان و ڕێکخراوی خەڵکی کورد تەنیا ڕێگای ئەو بوو دەستبەرێ بۆ چەک. و ئەوەش بە بڕوای من مافی سەرەتایی هەر ئینسانێک، هەر کۆمەلگایەک، هەر نەتەوەیەکە کە کاتێک ئەتۆ هێرشت بۆ دێنن، کە کاتێک بە چەک هێرشت دەکەنە سەر، ئەتۆش مافی خۆتا کە دەست بەدەی بە چەک و خۆراگری لە خۆت بکەی، دیفاع لە خۆت بکەی، دیفاع لە کەرامەتی ئینسانی خۆت بکەی، دیفاع لە کەرامەتی نەتەوەی خۆت بکەی. بۆیە بە بڕوای من ئەوەی کە ئێمە لە ساڵی 1358دا لە کوردستان کردمان و بۆ پەرزدانەوەی هێرشی دەڕەندانی ڕژیمی جمهوری ئیسلامی بۆ کوردستان دەستماندا بە چەک، خەڵکی کوردمان ئێمە فێری خۆراگری کرد. نەوەی ئەو کات و نەوەی داهاتوومان فێری خۆراگری کرد، فێری ئەومان کردن کە ئێمە دەبێت لە مافەکانی خۆمان بۆ دەستە بەرکردی مافەکانی خۆمان دیفاع لە خۆمان بکەین، داکۆکی لە خۆمان بکەین و وڵاتەکەمان بپارێزین. و ئەوەش من کوتم وەکو خاڵێکی زێڕین وایە. بەڵام ئەگەر هەر ئەو مێژووە، هەر ئەو هێرشە بینە ساڵی 1404 ڕەنگە جوارێکی کە بێت. ئێمە ئێستا لە کوردستان جوڵانەوەیکی بەرینی کۆمەڵایەتیمان هەیە. ناوەندهای زۆر بەرینمان لە هەموو شارەکان و تەنانەت دەهاتی کوردستان هەیە. پەیوەندیەکی قوڵ و بەرین لە نێوان چالاکانی سیاسی و مەدەنی و فەرهەنگی لە شارەکانی کوردستاندا پێکاتوە. ڕەنگە ئەگە ئەو هێرشەی 28 گەلاوێژی ساڵی 1358 ئەمڕۆکە باە، ئەمڕۆکە ئێمە داوامان بکردایە کە خەڵکی بەهۆی خەباتی مەدەنی جوابی هێرشی دڕەندانی جمهوری ئیسلامی بدەنەوە. هەرچەند ئەو خۆراگری ئێمە کە لە ساڵی 1658 کردمان خۆراگرێکی تەنیا هێزی پێشمەرگی چەکدار نەبوو. خەڵک بە ژن و پیا و بە گەورە و چکولەوە لەگەڵ ئەم خەباتە بوون و لەگەڵ ئەم خۆراگرێ بوون و لە ڕیزی هێزی پێشمەرگەدا لە شارەکانی کوردستان دژی جمهوری ئیسلامی دەوەستان. ژنان و پیاوان لە شاری وەکو کامێران دەچون بەر تانکانیان ڕادەکشان بۆی کە بەریان بگرن. بۆیە من پێم وایە هەلو مەرجی کوردستان شرایەتی وەزعی ئەو کاتێک کە کورد دەستی بردووە بۆ چەک ئێمە لە نەزەر بگرین و لە لێکدانەکانمان لەبەرچاو بگرین. بۆیە دیسا من دووپاتی دەکەمەوە دەستبردنی کورد بۆ چەک لە ساڵی 1358دا بۆ پاراستنی کەرامەتی ئینسانی کورد، کەرامەتی نەتەوەی کورد وەکو خاڵێکی زێڕین وایە و لە
هەموو بوارەکاندا ئێمە دەبێت بۆنەوەی داهاتووشدا ئەوانە باس بکەین. زۆر سپاس، کاتی خۆش.